بەناوی خوای گەورەو میرەبان. ئازیزانم سڵاوتان لێبێت، خۆشحاڵم لە ئەڵقەیەکی تری دەرەوەی یاریگا هاتمە لای ئێوەی بەڕێز. ئازیزانم لەم بەرنامەیەشدا و شێوەی بەرنامەکانی ڕابردوو درێژە پێدەری تەوەرەکانی بابەتی هەفتە دەبین کە بە تایبەت ڕۆژانی سێشەممە و چوارشەممە یاریەکانی چامپیۆنزلیگ قۆناغی شانزە، یاریەکانی چوونی قۆناغی شانزە چوار یاری بەڕێوە دەچێت، هەوڵەدەین لەم بەرنامەیە لەگەڵ گرنگترین یاریەکان قسەی لەسەرکەین بە میوانداری هاوڕێ ئەزیزم دارا جەلال، داوەری پلەیەکی عێراق و کوردستان کە لامان کاتەوەکو شیکەرەوەی وەرزشی لامان میوانە. دارا گیان جارێکی تر سپاسی ئامادەبوون دەکەم. سپاس بۆ ئێوەش. دارا حەزەکەم پێش ئەوەی بچینە سەر تەوەرە جیانەکان و تەوەرەی کە پێویستەکان لەم بەرنمەیە کاتی تەواوی بینێ، لە ماوەی ڕابردووە بەشێکی نوێ لە کەسانێکی نوێ هاتنە نێو لیژنەی تیپە میلیەکانی سلێمانی، گۆڕا ینی شێوازی ئەم خولەی کە بەڕێوەتان بەر لە لیژنەی تیپەکانی سلێمانی کە خۆشەوەک و سکرتێری ئەو لیژنەیە، ئەمە واتای چی گیان ینی بۆ ئەم پلانە لەلایەن ئەم وەجبە تازەی ئێوەوە پەیڕەو کرا؟ بەڵێ، پێشەکی بە ناوی خوای گەورە، سپاس بۆ دەرفەتە. بێگومان کاک محەممەد، زۆر جا هەموو بوارەکانی وەرزش، چۆڵی کایەکانی وەرزش گۆڕانکاریەکی تێدا کرا. بە هەمان شێوە لیژنەی تیپە میللیەکانی سلێمانی کە لیژنەیەکی کۆن و دێرینە لە سەردەمەکانی پێشووە، هەر لە سەردەمی بەڕێز خوالێخۆشبوو کاک عومەر حەمەکەریم و بەڕێز مامۆستا حەمە سەعید و کاک خەستە و کاک کاروان و تا جیل بە جیل بایەخی پێدرا و درێژە پێدراوە دانەبراوە. بۆچی؟ بۆ خزمەتی تیپە میللیەکانی سنووری سلێمانی. بە هەمان شێوە وەکو پێشتر ئەو برادەرانەی لێبوون گۆڕانکاریی تێدا کرا، ئەمساڵ لەلایەن لیژنەی ئۆڵۆمپیەوە ئەو دەزگا بەرپرسانەی کە بەرپرسن لە لیژنەی تیپە میللیەکان هاتین چۆنڵی گۆڕانکاریان تیا کرد لە ئەندامەکانە. ئێمە کە ئەم سێ کەسە هاتوین ئەم ساڵ لیژنەی تیپە میللیەکانمان گرتووەتە دەست، ویستومانە درێژە پێدەری کارە باشەکانی لیژنەی تیپە میللیەکانی پێشووتر بین، بە هەمان شێوە کۆمەڵێک گۆڕانکاری هەیە لە لیژنەی تیپە میللیەکانە ئێمە بتوانین بیکەین، بۆیە تەنها ئەم لیژنە ئەم تیپە میللیانەی سلێمانی کە ژمارەیان 119 تیپی سلێمانیە کە دابەش کراون بەسەر سێ پلەیە، پلەی 20 تیپی پلە نایابمان هەیە، 23 تیپی پلە یەکمان هەیە، 76 تیپی پلە دوومان هەیە. ئێمە نامانەوێت ئەمە هەر شتێکی وەکو کۆن بێت، ساڵانە خولێکیان بۆ بکەین و یاخود بە دوو ساڵ جارێک خولێکیان بۆ بکەین و تەنها بەس بۆ ئیعلام. نا، ئەمانەوێ گۆڕانکاری ڕیشەیی تێداگەین، بە هەمان شێوە بە شێوازێکی زیاتر تیپە ملیەکان بخەینە بە شێوازێکی ئەکادیمیتر لە ساڵانی پێشووە هەم لە خولدا. ئێستا ئەم ساڵ ئێمە بڕیارە هەر پێشەوەی ساڵی نوێ دەست پێ بکا، ئێمە کۆبوونەوەمان بە سەرجەم ڕاهێنەر و بەرپرسەکانی تیپەکانە کردووە لە هەر سێ قۆناغەکانە. هەموو بەرنامە و پرۆگرامەکانی ساڵی 2020 خۆمانمان پێ ڕاگەیاندوون. ئەتوانم ئەوان زۆر بە تەوازع و زۆر بە ئیلتیزام و چۆنڵی پابەندی هەموو ڕێنمایی و ئەو گۆڕانکاریانەی کە هەمانە کردوومانە. وەکو یەکەم چالاکیمان کە دەستمان پێکرد لە ساڵی 2020 خولی یاریگای چۆنڵی مینی فوتساڵە، نەک بە شێوازێکی چۆنڵی قانونی، بەس ئەمە مەبەستمانەوە بووە کە چی بێ، تەنها تەسپیرکردنی فرقەکان بێ، فۆڕمی تازەمان یاونێ، کشوفاتمان ناونێ، بۆچی تیپەکان لەم بیدایەتی ساڵەوە تەسپیتی خۆیان کەن، لە هەمان شێوە بەرچاو ڕوونیشمان ناونەتێ، ساڵان نەک پێشەوەی ئێمە هەر یەکسەر لە پڕا بڵێن ئەو خولەکەمان بۆ کردوونەتەوە، نا بەرنامە و پلانەکەمان پێ وتون، بۆ منە لەم کاتەدا ئێمە خولی یاریگای بچووکمان بۆ کردوونەتەوە بۆ هەموو تیپەکان لە چوار یاریگایە. بە تێکەڵی پلە نایاب، پلە یەک و پلە دوو. لە هەمان شێوە ئەوەشمان پێ وتون کە لە دوای فەترەیەکی کە بتوڵەی کاسیان بۆ کەین و بە ناوی کاسی سلێمانیەوە کە بە یەک بە یەک مەرحەلە وەکو هاوشێوەی بتوڵەی کاسی عێراق و کاسی خولەکانی تریش بۆ تیپە ملیەکان. لەگەڵ ئەوەیشا هەر ئێستەوە ئێمە بەرچاوڕوونیمان ناونەتێ کە لە مانگی شەشا خولی یاریگای گەورەیان بۆ بکەینەوانێ، لەم کاتەدا ئاستی دابەزین و سەرکەوتنی تیپەکان دیاریەکرێ. لەم یاریگا بچووکەوە دیاریەکەن؟ نا، لە یاریگا گەورەکە لە مانگی شەشا پێمان وتون ئێمە ئەویش هەر بە تێکەڵی کەن یا؟ ئەویش بە جیاواز نا، پلە نایاب بە جیا، پلە یەک بە جیا، پلە دوو بە جیا. لەمەیا تیپێ بۆ منە چەند تیپ سەرەکەوێ، ئەو کاتە کاتی خولەکە دیاریەکەین بۆ پلە نایاب چەند تیپ سەرەکەوێ، بۆ پلە یەک چەند تیپ لە پلە نایابەوە دائەبەزێ. ئاخر هەر بە پێوەری پێشوو ئێوە بۆ یاریگای گەورە پابەند دەبن یاخود ئەوەتا لەسەر ئەم یاریگا بچووکەوە؟ نا، ئەم یاریگا بچووکە ڕەبتی نییە بەو یاری بە خولی یاریگای گەورە. ئەمە وەکوو هەر وەکوو شتێکی تەرفیهی، تەنها هەر یاریگای بچووکیش ئێمە زۆر جار وا ئێستا قسەیەک هەیە کاک محەممەد، زۆر جار وا فێربووین بێ هیچ سەرچاوێکی زانستی ئێمە ئەڵێین یاریگای بچووک زەربەی لە ڕیازە یاوە، زەربەی لە تیپە ملییەکان یاوە، زەربەی لە یاریزان ناوە، زەربەی لە تۆپیەوە. نا، بە عەکسەوە. بگرە لەگەڵ کەسە ئەکادیمی و کەسە شارەزاکانی ناو بواری ڕاهێنان، بواری عیلمی تەدریب، بواری هیمزانێک کە بیدایەتی یاریزان، بیدایەتی پێگەیاندن، بیدایەتی کارێزان دروست بێ لە یاریگای بچووکەکانەوە. تەمرینی لەسەرەکەن چۆنڵی ئەو بەرنامە و پرۆگرامی کە هەنە لە یاریگای بچووک و ئەنجا دواوە لە یاریگای گەورە. بۆیە ئێمە ئەوەشمان پێ وتوون کە لە مانگی شەشە ئێمە ئەوە بۆ کەین بۆیە هەموو تیپەکان حساباتی خۆیان کەن هەر لێستەوە بۆی بەرنامە پرۆگرامی خۆیان ئیستعدادی تیپەکانیان هەیە لەو کاتەیە بزانن کە ئێمە لە چ کاتێکا خولەکانیان بۆ کەین بۆیە شتەکان نەبێ بە کتوپی بڵێی بەیانی وەرن خولتان بۆ ئەکەینەوە. بە هەمان شێوە ئێمە نەمانویستوە تەنها خولی تیپە ملیەکان تەنها لە یاریگای لە یاری تۆپی پێ کۆبکەینەوە ئەمانەوێ ئەمساڵ جیاوازتر بێت تەنسیقمان کردووە لەگەڵ یەکێتی تۆپی بالی سلێمانیە کە بتوانین خولێکی تۆپی بالەش بۆ سەرجەم تیپەکان بکەینەوە تیپەکانیش ناکەین بە ئیجباری بەڵکو بە ئیختیاری هەر تیپێ ڕەزامەند بێ ئێمە ئەمە چۆنڵی لای خۆمان ناوێ نیمە نووسین ساڵێکیشیان خولێکی باسکە کرایەوە پێم وابێ هەر لە تیپە میلەکانی سلێمانیە. بەڵێ یانی ئێمە وەکو وتم نامانەوێت تەنها هەر لە تۆپی پێ بچووکی کەین و ئەمانەوێ هەنێک کەسێ هەنێک بوارەکانی ڕیازەکانی تریش چۆنڵی هەقی پێ بدرێ بایەخی پێ بەین کە بتوانین خولی تۆپی بالەش بۆ تیپانە بکەینەوانێ لەگەڵ لیژنەی فوتساڵ و جەماعەتی تیپی فوتساڵیشا تەنسیقمان کردووە کە ئەگەر بکرێ ئەو هەشت تیپەی کە لە ئاخیرا ئەمێننەوە خولێکی فوتساڵی یان بۆ بکەینەوانێ بە تەنسیقی لەگەڵ جەماعەتی برادەرانی کە لە لیژنەی فوتساڵ بەڕێوەبەن و لە ئیتیحادی خۆیانیان هەیە بۆی چی بتوانین ئەمە چۆن ئەڵێی کارئاسانییە بێ کە بتوانین نەک شتەکە ئێستا ئێمە تۆزێ خولی چێتە بواری فەرمی تری بەڵێ بە چۆن ئەو تاکید ئێمە کاتە. ئێستا خولی وەکو ئەزانن خولی فوتساڵی کچانمان هەیە لە خولی یانەکانی کوردستان ئێمە لەمەیشا کە بتوانین خولی کوڕانیش بێ دەستپێشخەرییە بێ کە بتوانین تۆپی پێی فوتساڵیش دروست کەین لەگەڵ ئەویشا بەرنامەمان هەیە کە خولی ڕاهێنان بکەین و بۆ ڕاهێنەری تیپە ملیەکان بۆی لە ئاستی ئەو گۆڕانکاری و ئەو پێشکەوتنانەی کە لە بواری ڕاهێنانە هەیە بە هەمان شێوە بتوانین لە بواری تریشە هەنێ ڕاهێنەرمان هەیە کە زۆر جار لە یاریگاکان یاریزانەکانیان تووشی پێکانە بن تووشی بەرێککەوتنە بن وەک ئەزانن ئاست تیپە ملیەکان وەکو یانەکان نییە ئاست کۆمەڵێ دەعم و شتیان کەمترە بەڵام لەگەڵیشا پێویستە کە زانیاری تەواویان هەبێت لەسەر کۆمەڵێ شت تەنسیقمان کردو لەگەڵ چەند دکتۆرێکی بواری طب ریاضی بواری اختصاص بۆ بوارە کە بتوانێت ئەگە محاسن محازەرەیشان پێ بترێ بەو ڕاهێنەرانە کە بتوانن لە ئاستێکی قۆناغی سەرەتایی یاریزانێکیان تووشی پێکان بێ یاریزانێک تووشی بەرێککەوتن بێ مەعلوماتێکی سەرەتایی وای پێ بێ تا ئەگەرێتە شوێنی مەبەست. دەستان خۆش بێ بەو هیوایەم ئەمە سەرەتایە بەو هیوایەم ئامانجەکانتان بە تەواوی بەدی بهێت. ئازیزانم وەک ئاگادارن لە هەفتەی پێشووش یانی چەمچەماڵ گەیشتنی بە خولی یانە نایابەکانی کوردستان مسۆگەر کرد کە چەند بەرنامەیەکیش پێش ئێستا لەگەڵ کاک هەرێمە ئەو بەڵێنەی کە یابووی بە هاندەرانی چەمچەماڵ بردیە سەر دارە حەزەکەم تۆ وەکو داوەرێک و کەسێکیش کە بڵێن بۆ نمونە تا ڕادەیەک لە وەرزی ئەمساڵ داوەری یارەکان و بینەری یارەکان بووی گەشتنی چەمچەماڵ بە خولی پلەیەکی کوردستان خود بۆچوونی تۆ لەسەر ئاستی خولیانە پلەکەکانی کوردستان بۆ وەرزی ئەمساڵ چی بوو؟ بێگومان کاک محەمەد ساڵ بە ساڵ خولی نایابی کوردستان خولی پلەیەکی کوردستان بەرەو پێشتر ئەچێ ئاستی بەرەو باشتر ئەچێ کێبڕکێ و منافەسە دروست ئەبێ بۆچی هەموو یانەکان هەموو شارەکان هەموو ناحیە و محافەزە و قەزاکان هەمووی تینی تۆپی پێن هەمووی ئاشنا بوون بە تۆپی پێ خاسەتەن لە قەزا و ناحیەکانە کە هاندەرێکی زۆر ڕوو لە یاریگاکەکەن بە جیاوازتر لە شارەکانە کە بۆچی لەو قەزا و ناحیانە تەنها یەک شار هەیە بۆ منە تۆ ئەڵێی دەربەنیخان تەنها هەر دەربەنیخانە ئەڵێی چەمچەماڵ ئەڵێی هەر چەمچەماڵە بۆ منە ئەڵێی بەردەڕەش یاخۆ نازانم سێمێڵ ئەمانە هەمووی ئەو شوێنە هەیە بۆیە هاندەرەکانیان بە جۆش و خرۆشێکی جیاوازتر بە یەک ڕۆحیەتەوە بە یەک شتەوە هەمووی چۆن ئەڵێی تەشجیعی ئەو فرقەیەن. ئەمەش لە ئەنجامی ئەو کێبڕکێ و ئەو بایەخەی کە زیاتر کەی تۆپی کوردستان بە خولەکانی ئەدا، بۆچی ئێستا کۆمەڵێ یاریزانی موحتەریف هاتووەتە ناو خولی نایابی کوردستان یا خود خولی پلەیەکی کوردستان بە جیاوازتر ئەمساڵیش کە خولی عێراق ئەزانین بەهۆی ئەو زروفە بەسەر باری ئەمنی عێراقا هەبووە خولی نایابی عێراق بۆ ماوەی کە تەنها سێ جەولە چوار جەولەی لێ ڕۆیوە لە خولێکی گەورەی وەکو خولی نایابی عێراق، بۆیە زیاتر چاوەکان لەسەر خولی نایابی کوردستان و خولی پلەیەکی کوردستان بوو. شتێک هەیە لە تۆپی پێ، ئەوەی کە دڵسۆزە، ئەوەی کە خەمخۆرە، ئەوەی کە بە جدی هەوڵەیە، ئەوەی کە بە شێوازێکی مونتەزم ئیستعداد دەکا خۆی دەکا، بێگومان ئەوەش براوە بە. ئەبینین کە ئێمە ئەمساڵ یانەی چەمچەماڵمان بینی هەر لە بیدایەتەکەوە هەر لە وەرزی ڕابردوو کە ڕاهێنەریان هێنا لە پلە دووە سەرکەوتن بۆ پلە یەک، لە پلە یەکەوە ئەمساڵ سەرکەوتن بۆ خولی نایاب کە پێشتر کە ئەو کەسەیان بەسەرا هە خولی یانی وەرشی چەمچەماڵ لەلایەن تۆپی کوردستان پلە یەک دابەزێنرا لە پلە یەکەوانێ تا ڕادەیەک وەرزشی چەمچەماڵ مردوو بوو بە حوکمی یانەکەیان لە پلە یەکا نەمابوو بۆیە ئێستا بڕیاریان نا کە ڕیازێکی پاک ڕیازێکی مەزبوط کەن کە ڕێز لە تیپی بەرامبەر بگرن ڕێز لە ناوبژیوان بگرن چا ئێمە پێویستە هەموو کاتێک کە پێشتر وتمان. ئەو حاڵەتەی بەسەر ناوبژیوانەکە هەولایەکای چەمچەماڵە هەمووی سەرزەنشت کرا هەمووی باسی کرا لەمەیشا ئەم دوو ساڵە کە ئێستا بینی ئەو هەموو فرقەیە چۆتە چەمچەماڵ ڕێزی تەواوی لێ گیراوە هیچ کێشەیە ڕووی نایەوە لە یاریگاکەیە ئەو هەموو ناوبژیوانە چۆتە یاریگای چەمچەماڵ ڕێزێکی تەواوی لێگراوە لە هەر کاتێکا ئەگەر نەتایجی یانەکەیان لە پێش بووبێ یاخود لە دوا بووبێ. ئەمە واتای ڕیازەیە. هەر ئەمەیشە ئەم گۆڕانکاریەی کە کردویانە، هەر ئەم ڕێزگرتنە لە تیپی بەرامبەر، هەر ئەم ڕێزگرتنە لە وەرزش کە چۆن ئەڵێی جوانی وەرزشی چەمچەماڵ لە یانەکەیا بەدی کرێ، وای لێ هەوە لە ماوەی دوو ساڵە لە پلە دوو بگاتە پلە نایاب. ئەمەش بێگومان لەگەڵ چەند کەسێک هەیە بێگومان کە هەموومان ئەبینین لە پشتی سەرکەوتنەکانە بە دەرجە یەک سەرۆکی یانەکە کە من هەر لە دوورەوە لە ئیعلامەوە بینیومە کە بینیم کەسێکی خەمخۆرە، کەسێکی دڵسۆزە لە ناو هاندەرانە، لە ناو یاریگاکانە. ئەمەش وای لێکرد چا بۆیە ئەگەر تۆ بتەوێ وەرزش بەرەو پێش بەری ئەبێ بە عەمەلی بەرەو پێشەوە بەری بە چۆنڵی گۆڕانکاری ڕیشەیی تێدا بکەیت و مەیدانی بێتە ناو واقعەکە وەرشەکەوە بەڵام بە پێچەوانە بینین چەندین شوێنی کە هەیە چەندین یانی کە هەیە 10 ساڵە 15 ساڵە لە یەک پلەیا ماوەتەوانێ تەنها بەڕێکردنە چا بۆیە ئەتوانم بڵێم جێگەی دەستخۆشیە و جێگەی پیرۆزباییشە لە چۆنڵی لە وەرزشکارانی چەمچەماڵ من وەکو نەک وەکو ناوبژیوانە وەکو وەرزشکاری ئەماڵن کە هەقی خۆیتی کە پیرۆزبایی لە ڕاهێنەرەکە و لە کاپتن هەرێم و سەرۆکی یانە و هەموو وەرزشکارانی چەمچەماڵ کەین کە بە هاندەران و یاریزان و ڕاهێنەر و هەموویان بە ستافێک و قۆڵیان لێ هەڵماڵی تا وەرزشی چەمچەماڵ بگەنە سەر ئەو ئاستە ڕاستەقینەی خۆی کە شوێنی ئەوان پلەی نایاب و نەک پلە یەک و پلە دوو کە ئەمە قسەی خۆیانە. بەڵێ ئێمەش جارێکتر پیرۆزبایان لێکەین. دارا دەچمە سەر تەوەرە جیهانەکان. سەرەتاش لە دێربی میلان و بە تایبەتی ئەمەوێت لەسەر ئەنتەر ئەگەر قسەیە بکەین ئەنتەر ینی بەپێی ئەم شێوازی ریزبندی خولی ئیتالی وەرگرتووە پێشەنگی ریزبندی بەڵام لە دوای سەرکەوتنی یاری دێربی و ریمۆنتادایی کردی لە جامی ئیتالیا لە یاریگای خۆی بەرامبەر بە ناپۆلی شکستیەنە پێ دوایە ینی ئەمساڵ کۆنتی بەنیازی چییە بۆ ئینتەر میلان ئەنجامی بە؟ بەڵێ خۆی بە جیاوازتر لە جامی وڵاتەکانی تر ئەبینم ئەمساڵ جامی ئیتالیا لە چوارگۆشەی زێڕینە کە چوار یانی بەهێز چوار یانی ڕەقەم یەک چوار لە جیاوازتر لە خولەکانی تر وەکو بینین لە جامی ئیسپانیا هەریەکە لە یانە بەهێزەکانی وەکو بەرشەلۆنە ڕیاڵ مەدرید ئێشبیلیە ڤالەنسیا هەمووی کراونەتە دەرەوانێ ئەتلەتیکۆ مەدرید بەڵام بینین لە جامی ئیتاڵیادا بینین هەر چوار یانە زلهێزەکەی ئیتاڵیا لە ئەیسی میلان لە ئەنتەر میلان لە ناپۆلی لە یۆڤانتس کە ئەمە هەمووی ڕکابەرەکانی یەکترن ماونەتەوانێ چە ئەم هۆی ئەوەی کە ئەم چواریانە گەورەیە ماوەتەوانێ بۆیە ناتوانین تا ئێستا هەچەند بینی یاری یەکەمیشیان کراوە بەڵام ناتوانین کە بڵێن کام دوو فرقە ئەگەشتنە فیناڵ گەشتونە یاری جامی کۆتایی شای ئیتاڵیا بەهۆی چی؟ بەهۆی ئەوەی ئاستی یانەکان تا ڕادەیەک نزیکترن لەیەکەوە پاشان بۆی تریش ئەگەر هەر یانەیەکیان لەم کاتەدا ئەگەر لە هەر وەرزێکە ئاستیشی خراپ بێ ئاستی یاریزانەکانی خراپ بێ نەتایجی خراپ بێ بەڵام کە ڕووبەڕووی یانە ئەو یانانی بەرامبەری ئەبێتوانێ بەڵکو باسی بە هەر ناوە گەورەکەی ئەمێنێتەوە بەرامبەری ئەبینین یانەی ئەیسی ئەنتەر میلان ئەمساڵ بە جیاوازتر لە ساڵەکانی تر دوو ساڵە کە کۆنتی بۆتە ڕاهێنەری ئەم یانەیە وەکو چۆن بە جیاوازتر لە خولەکانی تر ئێستا بینین لە خولی ئیسپانیا پێشکەوتنەکانی خولی ئیسپانیا بەهۆی یاریزانەکانی وەکو لیۆنێل میسی و پێشتر ڕۆناڵدۆ ئەو نیمار و کە پێشتر هاتوون بۆ ئەوێ لە سەردەمەکان کۆنەکانیشا لە خولی ئینگلیزیە بە جیاوازتر ئەبینین کە گەورەی خولی ئینگلیزی ئێستا لە ڕاهێنەرەکانیان کۆبۆتەوە بە هێنانی مۆرینۆ و پێشتر ئەنجیلۆتی و گواردیۆلا و ئارسن فینگەر و فێرگسۆن و ئەمانە چی هەر بۆ خۆی ڕەقەمێ بوون لە تۆپی پێ ژمارەیە بوون لە تۆپی پێ کە باس دەکرا کە بۆ منە باسی یانەی چڵسی دەکرد یەکسەر تۆ مۆرینۆ مۆرینۆ هاتە پێشەوە ئێستاش بە هەمان شێوە کە یاری تۆتنهامە بینی پێش یاریزانەکانی یاریزانەکانی وەکو بڵێ هاری کین و لۆ سێلسۆ و ئەمانە و فڵان لامێلا و کێشێ تۆ پێشتر باسی مۆرینۆکەی ئەمە سیاسەتی خولەکانە بە جیاوازی کە بتوان چۆن ئیعلام بە ئیعلام بێ بە گەورەی بێ بە باسکردنی خولەکانی خوا بێ گەورەکەن ئایا بە هێنانی یاریزانە بە هێنانی ڕاهێنەر پێشتر خولی ئیتاڵی ئەتوان بڵێم لە هەردووکی بێبەش بوو. یاریزانە محتەرف و باشەکانی هەمووی دابەش ببوون بەسەر خولەکانی ئەوروپا لە خولی ئیسپانی بگرە لە خولی ئەڵمانی یاخود خولی ئینگلیزی بە هەمان شێوە ڕاهێنەرەکانیشی وەکو ئەنجیلۆتی و کاپیلۆ زۆرترینی ڕاهێنەرەکانیشی چووبوون ساری بۆ خولەکانی دەرەوەی ئیتالیا بۆچی ئەو کێبڕکێیە ئەو ئەو منافەسەی لە نێوان خولی ئیتالیا نەمابوو یاخود یانەکانی خولی ئیتالیا لە خولیانە پاڵەوانەکانی ئەوروپا نازناوێکی ئەوتۆیان نەبوو چا بۆیە ڕاهێنەرەکانیشی هاوشێوەی یاریزانەکانی دوور کەوتبێتەوە بەڵام ئێستا خەریکە وردە وردە بەهۆی ئەو ئاستەی کە یانەی یوڤانتس تا ڕادەیەک چەند ساڵێکە وەکو ئەتوانم بڵێم زمان حاڵی خولی ئیتاڵیەکان لە ئەبتاڵە پێشکەشیەکە چەند ساڵ بۆ من گەشتوەتە فیناڵ ئاستی باش پێشکەش کردووە ئەمە وای لێکردووە کە تا ڕادەیەک ئاهێ بە خولی ئیتاڵیا بێتەوانێ. لەگەڵ ئەوێشا ئەو گۆڕانکاری ڕیشەی کە یانەی ئەنتەر میلان کردی لە ڕاهێنەرەوە لە یاریزانەکانەوە کە گۆڕانکارێکی ڕیشەی کرد وای دەکرد ئەنتەر میلانی هێناوە کە یانەی یوڤانتس 5 ساڵ دەستی بەسەر خولی ئیتالیا گرتووە لە دەستپێکی خولەوە تا کۆتایی خول بۆ ماوەی 5 ساڵ لەسەر یەک لە ڕیزبەندی خولی ئیتالیا بێ بەڵام بینیمان هێنانی کۆنتی هێنانی ئەو یاریزانانەی ئەو گۆڕانکاری کە لە ئەنتەر میلانە کرا وای لێ هاتووە بۆچی ئێستا شانبەشانی یانەی یوڤانتس ئەنتەر میلان ڕکابەریەکە حتا ئێستا بە ڕاستە وەکو خاڵ وەکو یەکن بەڵام بە جیاوازی گۆڵ یانەی ئەنتەر میلان دەستی کردووە بەسەر خولی ئیتالیا ئەمەش وای لێ کردووە کە نامەیەک بێ بە یانەی یوڤانتس کە ئەمە وەکو ساڵانی تر نییە کە بە تەنها هەر دەست بەسەر خولی ئیتالیا گرێت چەند یانەیەک بۆ دروست بووە پاشان لە یانەی ئەیسی میلانیشا کە ئەیبینین ئێستا خاستەن یانەی ئەیسی میلان لەم چەند ساڵەیەدا هاوشێوەی یانەی ئەنتەر میلانی ساڵان بوو بەڵام ئەبینین ئەمساڵ کە یاریزان لەم ماوەی فەترەیە کە ماوەی 5-6 هەفتەیە ئیبراهیمۆڤیجی هێناوە گۆڕانکاری لە ڕاهێنەرەکەیشا کردووە تا ڕادەی ئەتوانم بڵێم هەر وەکو ڕاستە برایمۆڤیچ ئێستا ئەستێرەیەکی درەوشاوە و گەورە نییە لە تۆپی پێ بەڵام ئەو مێژووی برایمۆڤیچ هەیەتی لەگەڵی لەگەڵ هەڵبژاردەکەیە لەگەڵ یان لە سەرجەم یانەکانە لە هەموو خولەکانە وای لێکردووە زیاتر بایەخی پێ بگرێ، ئەو ئاستە باشەشی و ئەو مانەوەی کە هەیەتی لەم چەند یاریەدا بووە بە چۆن ئەڵێ دەفعێک، پاڵپشتێک بۆ یانەی ئێسی میلان کە لە پێنج یاری رابردوو، شەش یاری رابردووە چەند یاریی بردەوە هەتا یاریەکەی بەرامبەر ئەنتەر میلان. لە یاری ئەنتەر میلانیش ئەتوانم بڵێم لە شەوتی یەکەما براوە بوو بە دوو گۆڵ، بەڵام دواتر بەهۆی چەند شتێکەوە کە بتوانین ئەنتەر میلان ئەو رێمۆنتادای کرد. مەبەستی چۆن ئەڵێ ئەمە پرسیارەکەی تۆ ئێستا نەستە پرسیارەکە کە بەرامبەر یانی ئەنتەر میلان ئەم ساڵ بەنیازی چییە مەبەستی چییە هەموو خەونی کۆنتی و ئەم ساڵی ئەنتەر میلان بریتە لە چی لە بەدەستهێنانی خولی کالیچۆ ئیتالیا وەکو بینیمان لە مەرحەلەی بیدایەتە لە خولی یانە پاڵەوانکانی ئەوروپا کرایە دەرەوە ناڵێن ئاستی خراپ بوو بۆیە کرایە دەرەوە ئەتوانین بڵێم چانس یاوەری نەبوو لەوەی چی لە کۆمەڵێکا بوو ئەتوانم بڵێم کۆمەڵێکی تا رادەیەک ئاگرین بوو هەریەکە لە بەرشەلۆنە و ئەتلەتیکۆ مەدرید و ئەمانە وای لێکرد کە دۆرتمۆند عەفو دۆرتمۆند نەک ئەتلەتیکۆ مەدرید کە وای لێکرد لە کۆمەڵێکی مەرگا بوو تا تا ئەتوانم تا ئاخر جەولە چانسەوە بوو سەرکەوێ بەڵام ئێستا کە لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا دەرکراوە ئەوەی بەدەستیەوەیەتی تەنها خولی ئیتاڵییە، ئەتوانێت ئیسفادەش لەوە بکات کە یانەی یوڤانتس ئەونەی پەیوەستە چۆنێ بە بردنی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا پەیوەست نییە بە خولی ئیتاڵیەوە لەبەرچی هاندەرانی یانەی یوڤانتس خولی کالیچۆ ئیتالیان ناوێ ساریان بۆ ئێوە هێناوە بۆ نەیان هێناوە کە خولی ئیتالیان بۆ بەرێ ڕۆناڵدۆیان بۆ هێناوە بۆ نەیان هێناوە کە گۆڵکار بێ لە خولی ئیتالیا و پاشان خولی ئیتالیان بۆ بڵێت چونکە ئەگەر بە بێ ئەمامانەش و بە بێ ڕۆناڵدۆ و بە بێ ساریش و بە بێ هیگوان و چێوچێش خولی ئیتالی بردووە لەبەرچی ئەو کێبڕکێیە نەماوە خەونی یوڤانتس و چۆنڵی خانمە پیرەکە بەس بە دەستهێنانی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا ئەمەش وای لێکە کە تا ڕادەیەک لە یاریەکانی خولی ئیتالیا ئیسراحەت بە کۆمەڵی یاریزان بە یا خور وەکو پێویست یاری نەکا بۆچی لەبەر خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا کە چەندین ڕووبەرووی یاریە قورسەکان ئەبێتەوانێ ئەتوانین بڵێین کە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا لەم قۆناغەدا سەرۆکە ئەمەش دەرفەتێکە بۆ فرقەکەی کۆندی کە پێشتر لە چەند یارییەکە خاڵی بەدەستداوە بتوانێت لەم کاتەدا ئەو چۆناڵی ئەو هەڵانە نەکات و ئەو فرسەتانە لەدەست نەکاتەوە بۆ ئەوەی خەونی ئەنتەر میلان و هەندەرانی ئەنتەر میلان بەدەست بێنن بگەنە ناو کێبڕکێکانی خولی ئیتاڵیە کە تۆ بێگومان ساڵێ خولی ئیتاڵی و بەدەست هێنا وردە وردە ناو یەتە ناو کێبڕکێکانی بتوانێت ئەو کاتە بە گۆڕانکاریەکی تر چەند نەقسێ هەبێ چەند شتێکی هەبێ بتانی کێبڕکی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپاش بکەی لە هەمان شێوەیشە یوڤانتس وەکو وتم ئەونەی پەیوەستە بە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا پەیوەست نییە بەم خولی جامی تا جامی ئیتالیا جامی یاخود بڵێ خولی ئیتالی لە هەمان کاتشا بەڵام بۆچی بەڵام بۆ ئەیسی میلان وەکو بینی ئەم ساڵ خەونی ئەیسی میلان تاکە نازناوی گاتۆسۆ کە بەدەستیەوە بێ ئەوەی بگەوێ یەکێ بێ لە چوارفیقەکەی ڕزمەندی خولی ئیتالیا بۆی بگا بە خولی یانە پاڵەوانەکانی عەفو بگا بە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا پاشان لە جامی شایش ئەگە بگاتە فیناڵ یاخود جامی شا بەدەست بێنێ ئەتوانم بڵێم ئەمە بۆ یانەی ئەیسی میلان تا ڕادەیەک نازناویشە هەم بۆ فیقەکەی گاتۆسۆش ناپۆلی لە هەمان شێوە ئەوەش بە هەمان شێوە ئەتوانم بڵێم نازناوێکە کە بتوانێت جامی ئیتالیا بەدەست بێنێ یاخود لە چوار ڕیزبەندیەکە کەواتە جیاوازترە بۆ هەر چوار یانەکە بۆ یانەی یوڤانتس خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا گرنگی هەیە و ئەمە شیعاری یانەکەیە بۆ یانەی ئەنتەر میلان ئیلا بەدەستهێنانی خولی ئیتاڵیا. هیچ شتێک حوکمی ناکا لەبەر چی ئەو مەسرەف و ئەو گۆڕانکاریانەی کە کردوێتی لە یانەکەیە بەشی ئەوەی تیا بێت کە خول بەڵێ بۆ نازناو کە خولی ئیتاڵی بەدەست بەرێ بەڵام بۆ ئەیسی میلان و بۆ ناپۆلی لەم مەرحەلەیە تەنها یەکێک بوون لەو چوار فرقەی کە لە ڕزبەندی خولی ئیتاڵیا بکەون بۆ خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا لەگەڵ ئەویشدا کە ئاوە لە جامی ئیتاڵیادا بتوانێت بگاتە فیناڵ یاخود جامی جامی ئیتاڵیا بەدەست بێنێ ئەمەش نازناوێکە بۆ بۆچی هاوشێوەی لازیۆ کە وەرزی ڕابردوو لە سۆپەری ئیتاڵیاشا کە بینین لە یانی لە چۆنە یوڤانتسی بدو ئەمە بۆ خۆی نازناوێکی گەورە بوو بۆ لازیۆ بە هەمان شێوە بۆ میلانیش و بۆ ناپۆلی لەم مەرحەلەیە ئەوە پێویستە. بەڵێ ئەزیزان وەک دەزانن یاریەکانی چوونی جامی ئیتالیا لە یاری یەکەمیان ناپۆلی لە ئینتەر میلانی بردەوە لە ناو ئینتەر یۆڤانتۆس و میلانیش بە گۆڵێک یەکسان بوون یاری گەڕانەوە بۆ هەردوو تیپەکان ماوە تارامێ بچمە ئیسپانیا گفتوگویشی بەرشەلۆنەش لەگەڵ تۆیا بکەم ساتەوەختی گۆڕانکاری لە ڤالڤێردی هەنی توانم بڵێم بە درێژای چەند ساڵی رابردوو ئێمە بەرنمەیەکی زۆرمان کردووە لەسەر ڤالڤێردی بەڵام ئەگەر ئێمە بینە سەر واقعی ئێستا پاش دوورخستنەوەی ڤالڤێردی من لە سەرنجێکی خۆمەوە بێمە لای تۆ پێشتر معنی بەرشەلۆنە یاری شێکرد و ئەشی بردەوانێ ئاستیشی ئەو خراپە نەبوو کە باس بکرێ بەڵام نازانم لەوەتی سیتی ناتوە جگەل لە یەکەم یاریش کە لە ڕووی ئەنجامەوە لاوازە بەرشەلۆنە ئەنی بەرشەلۆنە ئایا ئەو گۆڕانکاریە ویست بیکە بۆ بەدیێنانی ئامانجەکەی خەونەکەی؟ بێگومان کاک محەمەد من ئەم قسەیە جاری کەش وتومە یانەی گەورە یاریزانی گەورە پێویستی بە ڕاهێنەری گەورەیە ئەمە مەجالی تیا نییە لەبەرچی ئەو یانانەی کە ئەویان بەرجەستە نەکەوتووە سەرکەوتنیان بەدەست نەهێناوە بۆ نمونە یانەی ڕیاڵ مەدرید هەر ساڵێ ڕاهێنەری هێناوە نەتیجەی هەبووە نازناوی بردووە ساڵی دواتر نەتیجەی نەبووە ڕاهێنەری ئیزنی ناوە بیری لە گۆڕانکاریی باشتر کردووە بیری لە ئیختیاری و مدەربێکی تازەتر کردووە ئەمە بەڵام بۆ یانەی بەرشەلۆنە بەو شێوازە نییە یانەی بەرشەلۆنە ئەونەی چۆن ئەو ڕاهێنەرانە کە هێناویەتی کە هێناوێتی هەر لە سیتینە هەر لە ڤالڤێریە هەر لە ئینریکیە پێشتر هیچی نە لە ئاستی یانەی بەرشەلۆنەیە بوون هیچی نە لە ئاستی یاریزانەکانی وەکو لینۆل میسی و پێشتر نیمار و سوارێز و ئەمانەیان نەبوون بۆیە تۆ بێ ڕاهێنەرێک کەی بە ڕاهێنەری ئەم یانانە کە پێگەیەکی گەورەی وەرزشی هەبێ کە بۆ خۆی ڕەقەمێک بێ لە پێشتر لە یاریکردنا لە ڕاهێنەرایەتیە کە یاخود ئەگەر یاریزانیش نەبووبێ لە ڕاهێنەرایەتیە ئەونەی نازناو هەبووبێ ئەونە تەجروبەی لەگەڵ یاریزانی گەورە هەبووبێ ئەونە تەجروبەی لە ڕووبەڕووبوونەوەی یانە گەورەکانە هەبووبێ یاریزانەکان سڵی لێکەن یاریزانەکان حەزەری لێکەن یاریزانەکان گوێڕایەڵی بن. ئێستا بە پێچەوانەوە یانی ڕیاڵ مەدرید بۆ منە پێشتر ئەو هەموو ڕاهێنەرانەی گۆڕی تەنانەت وازانم دوای 9 ساڵ 10 ساڵ ئەنجیلۆتیە نا نازناوی بۆ برد یەکسەر ساڵێ نەتیجەی نەبوو گۆڕی پێشتر کاپیلۆ هێنا چەند ساڵ خولی ئیسپانیای بۆ دوای گۆڕی بە هەمان شێوە بەڵام زیدە ڕافای بینیتز هێنا هەچەند ڕافای بینیتز نازناویشی هەبوو لەگەڵ یانەکانی وەکو لیڤەرپوڵ ڤالانسیا ئەمانە ئەبتاڵیشی هەبوو بۆ لیڤەرپوڵ بەڵام لەگەڵ ڕیاڵ مەدریدا سەرکەوتوو نەبوو یەکسەر چی بوو گۆڕانکاری کرد زیدانی هێنا کە زیدانی هێنا زیدان خۆی بۆ خۆی پێگەیەکی گەورەی هەبوو بۆچی هەموو یاریزانەکانی ڕیاڵ مەدرید زیدان لە پێش هەموویانەوەیە زیدان کاسی عالەمی بردووە زیدان یۆرۆی بردووە زیدان ئەبتاڵی بردووە بە یاریزانی بۆ ڕاهێنەرایەتیش بە هەمان شێوە وای لێکرد ئێستا زیدان ڕەقەمێکی گەورەیە کەسی یەکەمی یانەی ڕیاڵ مەدریدە لە پێش هەموو یاریزانەکانەوەیە بۆچی بە مێژووەکەی خۆی وەکو یاریزان وەکو ڕاهێنەر چەسپانوێتی بۆ ڕیاڵ مەدرید و بۆ بۆ یاریزانەکان یاریزانەکانی حەزەرێکی تەواوی لێکەن لە قەرارەکانی زیدان چونکە قەراری یەکەم و دووەم ئێستا بەدەست زیدان لە ڕیاڵ مەدریدە ئەمە چیە پێگەی ئەم ڕاهێنەر دەرەکە بەڵام لە بەرشەلۆنەدا بەو شێوازە نییە وەکو وتم لە ئاستی یاریزانەکانە نیە چا بۆیە پێ بەرشەلۆنە هەتاوەکو بەم ستایلەی خۆی بڕوا بە بچێ ڕاهێنەرەکانی یانەکانی بلباو و نازام سەرەقۆستە و کێ ئەمانە بکا بە ڕاهێنەری بەرشەلۆنە ئەتوانم بڵێم ئەمە ئیش لەسەر ئەوکا ڕاهێنەر دروست کا ئیش لەسەر ئەوکا ڕاهێنەر بناسێنێ بە خەڵک ئیش لەسەر ئەوە ناکا نازناو بۆ بەرشەلۆنە بەدەست بێنێ بەڵام گۆڕان ئەتوانم بڵێم لابردنی ڤالڤێری لەم کاتەیە زەرور بوو. بەڵام کە تۆ ئەبێ بیر لە بیر لە گۆڕانکاریەکەی ئەبێ بیر لە بەدیلەکەشی کەی من وتم گۆڕانکاری ڤالڤێری زەرور بوو لە بەچی ڤالڤێری ببوو بە عقدە بۆ بەرشەلۆنە ڕاستە لە چەند یاریەکە چۆڵی نازناوی خولی بۆ دەستهێناوە شای بەدەستهێناوە بۆ بەرشەلۆنە بەڵام لە ئەبتاڵە ئەبینی لە چەند یاریەکە بەرشەلۆنەی وا لێکرد کە ئەتوانم بڵێم ڕێمۆنتادا کە ئێستا باسی ڕێمۆنتادا ئەگەر هەمووی بەرشەلۆنەی بیرەکەوێتەوە بە شەرتێ بەرشەلۆنە خۆی ڕێمۆنتادای دروست کرد یانی بە لابردنی ڤالڤێردی تەنها توان بڵێم ئەو سێ یاری بەسە بۆی کە بتوانین ڤالڤێری رابدەی هەر لە یاری لیڤەرپوڵ ئەڵێی هەر لە یاری ڕۆما ئەڵێی هەر پێشتر لە چەند یاریەکی تردا ئەڵێی ئەمە بەسە بۆ. تۆناڵی لابردنی ڤالڤێری ببوو بە عوقدەیە ئەبتاڵ بۆ ڤالڤێری هەموو ساڵێ لە بیدایەتێکی باشی هێنا لە مەرحەلاتیش 32 باش بوو لە شانزەیا لە ئاخیرا لە دەوریا باش بوو پێویستی بە یەک جێم پێویستی بە یەک یاری بوو لە یاری یەکەمیشا سەرکەوتوو بوو پێویستی بە یەک یاری بوو کە بتوانێت احتفاظ بەو یاریە بکا ڤالڤێری فریای فرقەکە ناکەوت ناتوانێت ئێمە تەنها بڵێین ڤالڤێری یاریزانەکانی کەش بەش چۆن ئەڵێی بەرپرسن لەوە ئێمە زۆر جار فێری قسەیە بووین ئەماون لە هەر یاریەکە بەرشەلۆنە شکستیە نەماون ڤالڤێری کە سەرکەوتنیە نە ئەماون میسی وانە نا هەردووکیان هاوبەشن لە سەرکەوتنەکان لە شکستەکان میسیش و یاریزانەکانیشی هاوبەشن بەڵام زۆر شت هەیە لە ڕیازەیە کاک محەممەد ڕاهێنەر سەرکەوتوو نابێ ڤالڤێری سەرکەوتوو نابوو لەگەر بەرشەلۆنەیە ئەگەر ئەم ساڵش و چەند ساڵی کەش بووە بوو بە عوقدەیە بوو لە خاستان لە خولیانە پاڵەکانی ئەوروپا کە سەرکەوتوو نابێ بۆیە گۆڕانکاریەکەی زەرور بوو، شتێکی باشیش بوو بۆ دەستەی ڕاهێنەرانی بۆ دەستەی ئیداری یانەی بەرشەلۆنە. بەڵام لەم کاتەدا گۆڕانکاریەکەی کە تۆ چی لەبری چۆی یاری ڕاهێنەرێکی وەکو ئەنجیلۆتی، وەکو کاپیلۆ، وەکو ئەم یاریزانان ئەم ڕاهێنەرانە بێنی کە ئەزمونێکی باشیان هەیە لە خولیانە پاڵاوەکانی ئەوروپا، کە تەجروبەیەکی باشیان هەیە لەگەڵ یاریزانە گەورەکانە، کە تەجروبەیەکی باشیان هەیە لە ڕووبەڕووبوونەوە گەورەکانە. تۆ هاتووی لەم ڕاهێنەر ئەم ڕاهێنەرەو هێناوە کە مێژوویەکی وای نییە بەرامبەر یانە گەورەکان، مێژوویەکی وای نییە بەرامبەر یاریزانە گەورەکان، ئەزموونێکی تەواوی وای نییە، چا بۆیە قورسە، بەڵام لەگەڵ ئەویشا ئێمە زووە لە ئێستا قەرار بین لەسەر ئەم ڕاهێنەرە. بۆچی؟ ڕاستە لە خولی ئیسپانیا یارییە تووشی شکست بووە، لە جامی شایا کراوەتە دەرەوە، بەڵام پێویستی بە کاتی زیاترە، ڕاهێنەر ئەمە شتێ نییە بڵێی هینێکی سیحراویە بەکاری بێنێ لە هەفتەیەکا دوو هەفتەیەکا هەموو شتێکی خۆی بسەپێنێ. بینیمان بە ڕاستە بەرامبەر. بەرشەلۆنە هێندە وێرانە؟ بەڵام بەرشەلۆنە کاک محەمەد بەرامبەر بلباو لە دەستە دەستی ئەم ڕاهێنەرە تووشی شکست بوو کرایە دەرەوە، بەڵام بینیمان بەرشەلۆنە ئاستێکی زۆر باشی پێشکەش کرد، چەند هەلێکی گەورەی بۆ هەریەکە لە گریزمان، بۆ لیونێل میسی، بۆ فڵان ئەم یاریزانانە. دارا چا بۆیە ئیشی یەک شت ڕاهێنەر. حەزەکەم ئەلێرە یانی یەک شت یاری لێڤەرپوڵ و بەرشەلۆنەش لە وەرزی ڕابردوو لە ناو ئانفیڵدا بەرشەلۆنە ئاستی باش بوو یانی شەش هەلی گۆڵکردنی دروست کرد. بەڵام هیچ گۆڵێکی تۆمار نەکرد یعنی من بڕوا ناکەم جگە لە یاریەکەی ڕۆما کە بەجددی خرابوو یاری بەرشەلۆنە لە ناو ڕۆما کە یاری کرد ینی بەرشەلۆنەی کەم یاری هەیە ئاستی خراپ بوو بێ وەکو ئاست من باسی ئاست دەکەم. ئەخێ کاک محەممەد ڕاهێنەر ئەونی ئیش لەسەر چیەکە ئیش ڕاستە بەڵام ئیش لەسەرەکە گۆڵکە بەڵام پێش ئەوەی گۆڵەکە پێش لە هۆکارەکانی گۆڵکردنەکە چۆن بتوانێت بگەیتە بۆ ئەم ڕاهێنەرە ئیشی لەسەرەوە کردووە کە بتوانێت احتفاظ زۆر بە تۆپەوەکە زۆر تۆپ لای خۆیان بهێڵێتەوە ئەو تیکی تاکای کە لە بەرشەلۆنە پێشتر پێی ناسراو بوو پێوی نەمابوو ئەتوان بڵم تیکی تاکای بەرشەلۆنە جیاواز بوو لە دوای گوادیۆلا گوادیۆلا ئیشێکی کە تۆپ لای خۆ بهێڵێتەوە پاسێتی پاسی پاساتێکی زۆر یەکە لە پێناو چی لە پێناو هەزمیەکە لە پێناو گۆڵکردنێکە بەڵام پاساتی دوای گواردیۆلا پاساتێ بوو لە پێناو پاساتێکی تر زۆرترین تۆپ هێشتنەوە بە بێ ئیسفادە ئەمە ئەتوان بڵم بەشەوەی تووشی مەلەل کردبوو ئەم ڕاهێنەرە ئەتوان بڵم هاتووە کە زۆرترین فرسە بۆ یاریزانەکان دروستکە لە یاری بلباوە تۆ ئەم ڕاهێنەرە وای کرد لە ناو ساحەی خەسما وەکوتمان بە یەک یاریە وەکو ئاگادارن بڕیاری یەکێتی تۆپی ئیسپانیا بوو هەتاکو پێش قۆناغی چواگۆشەی زێڕین هەموو یاریەکان بە یەک یاری بوو ئەم ڕاهێنەرە وای کرد لە ناو ساحەی بلباوە کە ئەتوان بڵێم یاریەکی قورسە بۆ هەموو یانە ئیسپانیەکان کە ئەچنە ئەو یاریگا وای لێکرد زۆرترین جار تۆپیان بۆ لای خۆیان بیەڵێتەوە وای لێکرد کە چەندین هەلی گۆڵکردن دروستکا بۆ یاریزانەکانی بەرشەلۆنە هەر لە گریزمان هەر لە لیونێل میسی هەر لە ئەلبا هەر لە نازانم چی ئەمانە وای لێکرد ئەمە پلانی ڕاهێنەرە کە بتوانێت چۆن ئەو فەراخانی تیپی بەرامبەر بدۆزێتەوە نوقتەی زعفی فیق تیپی بەرامبەر چیە بیدۆزێتەوە چۆن بتوانێت لە جامەژەی بۆ خاڵەیە دوای چۆن بتوانێت لە یاریەکەدا فرسە بدوێت و گۆڵکە بەڵام گۆڵکردن خستنە شەبەکەوە خستنی تۆڕی گۆڵەکە و ئیشی یاریزانەکانە ڕاست ئەمە ئەتوانم بڵێم کاتێک تر ڕاهێنەر لەو کاتەیە یانی ئەمە هەموو شتەکان سەڵەسە ناوێن بەسەر ڕاهێنەر ڕاهێنەر لەو کاتەیە چی بکە کارێکی باش پێشکەشکە چەند فرسەتێ بۆ هجوومەکانی دروست بێتوانێت بتوانێت فەراغ دروستکە بتوانێت چنە ساحەی تیپی خەسمەوانێت چ توان چەند هەلێکی گۆڵکردن دروستکە یاریزانەکان تۆپەکە نەخەنە گۆڵ و ڕاهێنەر زەبنی نییە چاو بۆ ئەتوان بڵێم لە ئێستا زووە ئێمە برا لەسەر سێترین بین لەسەر ئەم ڕاهێنەرە بین تاقیکردنەوەی قورس گۆڕانکاری قورس بۆ ئەم ڕاهێنەرە. لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا دەست پێکا. ئەتوان بڵێ تا ڕادەی لەم یاریەدا بتوانێت پێکهاتەیەکی stable دروست کرد بێ لەواچی ئەم ڕاهێنەرە دیراسی خۆی بێ بتوانێت پێکهاتەیەک دروستکا بەچی بە یاریەکانی جامی شای ئیسپانیا بە جامی خولی ئیسپانیا پێکهاتەکە دروستکا لەبەرچی ئێستا ئامانجی سەرەکی بەرشەلۆنەش چامپیۆنز لیگە. ئامانجی سەرەکی بەرشەلۆنە وەکو یوڤانتس خولی ئیسپانیا نییە وەڵی خولی جامی شای ئیسپانیا نییە ئەمە نە خەونی یاریزانەکانە نە پیکیە نە میسیە نە سوارێزە نە هاندەرانە نە ڕئیسی نادێ خولی ئیسپانیان بەلاوە گرنگ نییە نەک بڵێ ئیهمالی کردوە بە جیێڵێ بۆ ریال مەدرید نا بەو قسەیە نا بەڵام خەونە گەورەکەیان ئەبتاڵە بەچی تینوی ئەبتاڵن چەند ساڵە مستەهەق بووە کە بتوانێت نازناو بەرێ ئیشی لەسەر نازناو کردووە بەڵام کاڵی مستەهەق بووە ئیستعداد و ئامادە باشیەکەی مستەهەق بووە بەڵام لە یاریەکە کە توش شکست بووە مستەهەق بوو کەواتە ئیش لەسەرەوە کرد ئەم ڕاهێنەرش تاقیکردنەوە قورسەکەی لە خولیانە پاڵەوانەکانی ئەوروپا دەست پێکا خاستەن کە ڕوبەڕوبەرەوەی یانەیەکی ئیتالیە بێتەوە کە یانەی ناپۆلیە کە پێشتر یانە خاستەن بەرشەلۆنە ئەتوان بڵێم مێژوویەکی پرشنگداری نییە لەگەڵ ئیتالیەکان هەر لەگەڵ یوڤانتس تووشی شکست بووە لەگەڵ ڕۆما تووشی شکست بووە لەگەڵ میلانە تووشی شکست بووە تا ڕادەیەک ڕێمۆنتادای کردووەتەوانی ئەمەش قورسە بەرامبەر خاستە فیرقەکەی گاتۆسۆ و ناپۆلی کە ئێستا ئەتوان بڵێم فرقەی ناپۆلیش ئاستێکی باش پێشکەش دەکا و گوتمان لە خولی ئیتاڵیا لە یوڤانتسی بدۆتەوە لە بە هەمان شێوە لە تاکە شکستپێنەری لیڤەرپوڵیشە. بەتاکی لە خولیانە پاڵانەکان بۆیە ئەتوانم نێچیرێکی ئاسان نابێ بۆ بەرشەلۆنە لەگەڵ ئەوشا تاقیکردنەوەی قورسی بەرشەلۆنە و ئەم ڕاهێنەرە لە خولیانە پاڵەوەکانی ئەوروپا دەست پێکا کاتێ زۆر کە ئێمە هەر لێستەوە 100% تەقیمی ئەم ڕاهێنەرە بکەین. دە زۆر باشە یەکسەر ئەچمە سەر ئەبتاڵ و ڕۆژی سێشەممە بە دوو یاری لوتکە یارەکانی چامپیۆنزلیگ دەست پێ دەکەنەوە ڕوبەڕبوونەوەی ئەتلەتیکۆ مەدرید و لیڤەرپوڵ دارە سەرەتا مێ لە ئەتلەتیکۆ مەدریدەوە ینی گفتوگوێ بکەین سیمۆنی جیاواز لە ساڵانی ڕابردوو ساڵ کۆمەڵێک گرێبەستی زۆر باشی کرد ینی پێ شش گرێبەست کە خۆی دەستی سەرخست لەوەی کە یاریزان من شوێنگرەوەی یاریزان ئەزموندارەکانی پێشوو بەڵام ئەتلەتیکۆ مەدرید بینیمان چ لە خول چ لە چامپیۆنز لیگ لە کۆتا ساتەکان سەرکەوتنی تۆمار کرد هەروەها لە جامی شای ئیسپانیاش ماڵاوایی کرد بۆ ئەتلەتیکۆ مەدرید بەم بارودۆخایەکە. ئەزانی کاک محەممەد سیمۆنی و ئەتلەتیکۆ مەدرید ئێستا چۆناڵی لە ناو چۆناڵی چەند احتیمالێکن ئیش لەسەر خولی ئیسپانی بکە کەسێکا ڕووبەربوونەوەکانی بەرشەلۆنە و ریال مەدریدن زۆر قورسە وا ساڵێ دوو ساڵ مناف ڕکابەری کردن ساڵێکی هەر چۆنێ بێ خولی ئیسپانی لێ سەندن سیمۆنی لە بەرشەلۆنە و ریال مەدرید قورسە تۆ بە تەنیا ئەتلەتیکۆ مەدرید و ئەم فرقەی کە سیمۆنی بتوانێت هەموو ساڵێ ململانی دوو یانە زلهێزەکەی جیهان بکە بەرشەلۆنە و ریال مەدرید چا بۆیە ئەتوان بڵێم تا ڕادەی یەکە دوا لە خولی ئیسپانیا لەگەڵ ئەویشا ئەم گرێبەستە گەورانەی کە ئەتلەتیکۆ مەدرید کردوێتی ئەم یاریزانانی پاشان ئەو هەموو بردنەوە قورسانی کە لایەنە گەورەکانی پێشتر بردوێتەوە لەسەر ئاستی ئەوروپا ئەمە بۆ نییە کە بتوانێت جامی شای ئیسپانیا بەدەست بێنێ بۆ پێشتر ئەتلەتیکۆ مەدرید و سیمۆنی چەند جار جامی شایان بەدەستهێناوە یۆرۆلی جامی ئیتیحادی ئەوروپایان بەدەستهێناوە تەنها خەویان ئەوە بوو کە خولی ئیسپانی بەدەست بێنن تا ڕادەی خولی ئیسپانیشیان بەدەست هێنا ئەمە تا ڕادەیەک ئێستا چۆن ئەڵێ تینووی ئەبتاڵن ئەوانیش بۆچی ئیشیان لەسەر ئەوە کردووە حەقی خۆیانە پێشتریش بۆچی گەورەکانی ئەبتاڵیان هەموو دەرکردووە هەر یەکە لە یانە گەورەکانی بەرشەلۆنە کە لە ئەبتاڵە دوو ساڵ بەرشەلۆنەی دەرکردووە هەر یەکە لە چێڵسی هەر یەکە ئەمانی دەرکردووە ئەم فرقە گەوران کە تۆ لە ئەبتاڵە ئەیانکەیتە دەرەوە حەقی ئەوەت هەیە کە نازناوەکە بەدەست بێنی چونکە تۆ وەکو ئەبتاڵی قانونیە هەتاکو یاری قورس نەکەی هەتاکو تیپی گەورە نەکەی دەر دەرەوەی بتوڵەکە ناگەی بە بەدەستهێنانی نازناوەکە بەڵام چانسی عوقدەی ئەتلەتیکۆ مەدرید و سیمۆنی تەنها لەگەڵ ریال مەدریدایە دوو ساڵ لە خولیانە پاڵاوکانی ئەوروپا ریال مەدرید کردوێتە دەرەوانێ بە پێچەوانەوە لە هەمان شێوە لە بینیمان لە جامی سۆپەری ئیسپانیا سۆپەری ئیسپانیا بە هەمان شێوە هەر ریال مەدرید کردوێتە دەرەوانێ لە یاری دێربیەکانە چەند یاریی زۆر ئەبات و نزیکی ریزبەندیەکە بیتە بەڵام کە ڕوبەڕووی ریال مەدرید دەبێتوانێ تووشی شکست دەبێت و سێ خاڵ یەتە دواوە. عوقدەیەکی گەورەی هەیە لەگەڵ سیمۆنی و ئەتلەتیکۆ مەدرید بەرامبەر ریال مەدرید کە تا ئێستا نەیتوانیوە چارەسەری کە نەتوانیوە سەرکەوتوو بێ هەر لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا هەر لە جامی سۆپەری ئیسپانیا هەر لە خولی ئیسپانیا بەڵام چانس یاوەری سیمۆنیش و ئەتلەتیکۆ مەدریدیش نابێ. بێگومان کە ئێمە ئەڵێین چانس شتێ نییە کە بڵێ سەد لەسەد چانس بێ بەڵام ئەبێ زۆر جار چانسیشی هەبێ چانس چییە؟ تا هەر ئەوە نییە کە بتوانی یاری ببیتەوە زۆر جار کە ئەڵێ فیرقەیەک ئەمساڵ چانسی زۆرە بۆ بردنی نازناوەکە چییە کەسێکن هەر لە تیر و پشکەکە چانس یاوەری هەبێ فیرقە گەورانەی کە زۆر مرەشەحی یەکەمن زوو ڕووبەڕووی نابنەوانێ. ئێستا بینی تۆ لە کوێ لە سەرەتاوە یاری بێسکی لە کوێ لە قۆناغەکانی کۆتایی یاری ئێستا ماکو تۆ لە قۆناغی شانزە هەرچۆنێ بێ لەگە لە مەجموعەی یوڤانتسا بووەتە تیومەتی توانیوەتی سەرکەوێ بۆ قۆناغی شانزە بەڵام تو ئێستا بینی قورس بووە ینی چ لیڤەرکوزن بێ چ لۆکۆمۆتیڤ مۆسکۆ بێ بەتاکید ئاخە یاری مەبەستم تۆ سەرکەوتی بۆ قۆناغی شانزە پێشتر بین لیڤەرکوزن و بۆ نمونە یوڤانتسوان و لەگەڵا بوو لە قۆناغی شانزە ئێستا بین گەورەترین و بەهێزترین یانەی جیهان ئێستا لەم کاتەیە لیڤەرپوڵە. قسەی من نییە نازناوەکان پێمان ئەڵێ وەرزی ڕابردوو ئەبتاڵی بردووە بەرشەلۆنەی کردووەتە دەرەوە لە وەرزی ئەم ساڵە ئەوەتە بە جیاوازی 21 22 خاڵ ریزبەندی خولی پریمەرلیگی ئینگلیزی بەدەستهێناوە کە ڕکابەرەکانی کڵۆپ گواردیۆلا مانچستەر سیتیە مانچستەر یونایتدە تۆتنهامە چۆنەڵی کەسی لە ڕکابەریان مۆرینیۆ ئەمانە یعنی ئێستا ئەتوانین بڵێن لەم کاتێ هاتووە ئەتلەتیکۆ مەدرید ڕووبەڕووی کێ بێتەوە ڕووبەڕووی لیڤەرپوڵە بێتەوە یانی هێستا ئێستا ئێمە زوو قسە لەسەر بکەین کە بتوانین بڵێین ساڵ لە ساڵ لیڤەرپوڵ سەرکەوتووە بێت تا ڕادەیەک ئەتوانین بڵێین ئەمساڵ ئاستی لیڤەرپوڵ لە خولی یانە پاڵاوەکانی ئەوروپا وەک پێویست نەبووە ئاستی سابت نەبووە لە بە پێچەوانەوە لیڤەرپوڵ هاندەرانی لیڤەرپوڵ کلۆپ خۆشی ئەمساڵ ئیعتمادی کولی سەڵەسە لەسەر خولی بەدەستهێنانی پریمەرلیگە لەبەرئەوەی چەند ساڵێکی زۆرە هاندەرانی لیڤەرپوڵ یانەی لیڤەرپوڵ دوورە لە بەدەستهێنانی خولی پریمەرلیگەوە وەرزی رابردوو خولی یانە پاڵاوەکانی ئەوروپای بردووە، پێشتریش چەند جارێک چۆتە یاری کۆتایی ئەوانێ، چا بۆیە ئەمساڵ ئیشی تەواوی کەوەیە کە بتوانێ خولی پریمەرلیگ بەدەست بێنێ، لەگەڵ ئەویشا بتوانێ ئەو نازناوەی ئەرسیناڵ بشکێنێ کە بتوانێ خولی ئینگلیزی بەبێ دۆڕان بەدەست بێنێ. پێت وایە لیڤەرپوڵ ئەمساڵ لە چامپیۆنزلیگا ئەو هەوڵە نەیا؟ بەتایبەتی کە ئەتوانین بڵێین پریمەرلیگ بۆ لیڤەرپوڵ یەکلا بۆتەوە. یانی بەو شێوەیە چۆک دابا بۆی کە ڕاستە خەونیان دەران پرێمەرلیگە بەڵام هەموومان ئەزانین 22 خاڵ و هەفتەی 26ی پریمەرلیگە تەنها دوانزە هەفتە ماوە لە کۆتایاتنی خولەکە ینی پێدوان نییە ئەمە دەرفەتە بە لیڤەرپوڵ کە لە چامپیۆنزلیگیشا هەر ڕکابەر بێ. خۆی زۆر ڕاستە ئەو قسەی ئێمە پێشتر ئەتوانین بڵێین مەرحەلەی 32 ئەو قسەیە بۆ لیڤەرپوڵە بوو ئەما لیڤەرپوڵ مەبەستی خولی بەدەستهێنانی پریمەرلیگە. بۆیە ئاستی جێگیر نییە چەند لە چەند یاریەکە تووشی شکست بووە یاخود وەکو بینیمانی دەویانزە ئاها تووشی شکست بووە بەڵام لە ئێستاە وەکو ئاگادانی خولی پریمەرلیگ تا لادێک ئەتوان بڵم یەک لایی بووەتەوە ئەویش تموحی زیاترە بێ خەونی زیاترە بێ لەگەڵ ئەویشا کە هەر ئەو یاریزانانن کە وەرزی ڕابردوو خولی یانە پاڵەوانەکانی ئەوروپایان بەدەستهێناوە لە ئێستا مەعنەویاتێکی گەورەیان هەیە کە لە خولی ئینگلیزا هیچ ڕکابەرێکیان نییە زلهێزی ئینگلتەرا بەس لیڤەرپوڵە لەم کاتەیە لەگەڵ ئەوەیشا بێگومان ئێمە ناڵێین بەر لیڤەرپوڵ یەتە دواوە پاڵی لێهاتانێ بە ئاسانی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا پێشکەش بە ئاتلێتیکۆ مەدرید و سیمۆنی و ئەمانە ئەکا بەڵام نا ئەتوانم بڵێم ڕووبەرووبوونەوەکانی ئەمساڵیش قورسن بە جیاوازتر لە ساڵ ئەمساڵ ڕووبەڕووبوونەوەکانی ئەتوانم بڵێم هەریەکە لە پاریس سان جێرمان هەریەکە لە مانچستەر سیتی کۆمەڵە یانەی گەورە هەن کە ئەمساڵ خاصەن یوڤانتس بەرشەلۆنە بە هەمان شێوە ریال مەدریدی ئەمساڵی زیدان بایرن میونخ ئەمانە کۆمەڵێکن هەر هەمووی ئیشیان لەسەرەوە کردوە کە بتوانن خولی یانە پاڵاوەکانی ئەوروپا بەدەست بێنن لەمنشا تا ڕادەیەک ئەتوانم بڵێم ئەم ئەرکە تۆزێ بۆ کڵۆپ و بۆ لیڤەرپوڵ قورسترە بێ بەڵام لەگەڵ ئەوەیا نێچیرێکی ئاسان نییە بۆ یانەی ئەتلەتیکۆ مەدرید من ناتوانم بڵێم لیڤەرپوڵ سەرەکەوێ یان سیمۆنی سەرەکەوێ یان ئەتلەتیکۆ مەدرید یارییەکی ئاگرینە لە بەچی دوو مدەڕیبن ئەم دوو مدەڕیبە وەکو سەربازێکی ونن چۆنیان بووی ئەتوانن بڵێم فرقەکە تایم یاریەکە بجوڵێنن تاسیر ئەکا لەسەر یاریەکە لەبەرچی وەکو فرقەکانی تر ئاتلێتیکۆ مەدرید یانی سیمۆنی، لیڤەرپوڵیش یانی کلۆپ. هەر گۆڕانکارییەکە ئەگەر ئێمە زۆر جار ئەتوانین بڵێین گۆڕانکارییەکانی وەکو پێویست نین، ئەو یاریزانەی ئەو یارییە نییە، بەڵام ئەبینین دەرەنجامەکەی ئەبینین. بینیمان لە یاری بەرشەلۆنەدا پار لیڤەرپوڵ تووشی چۆنەڵی چەند عوقدەیەک بوو، یەکێ لەوانە کە محەمەد سەڵاح ئیسابە بوو، نەقسی هەبوو لە یاریەکەدا، بینیمان چەند گۆڕانکارییەکی کۆمەڵی یاریزانی تازەی خستە ناو ڕووبەڕووی بەرشەلۆنە، ئەتوانم بڵێم تاسیری زۆر لە محەمەد سەڵاح و یاریزانەکانی تر زۆر گەورەتر بوو تا بۆیە سەڵاح چ فێرمینۆی لە یاری ڕیمۆنتاداکە یاریان نەکرد یاریان نەکرد بەڵکو ئەو یاریزانانە فەراغی ئەوانیشی بە زیاوە پڕ کردووە بۆیە ئەم دوو ڕاهێنەرە لە هەموو دەقێکە چاوەڕێی گۆڕانکاری و چاوەڕێی مجازەفی گەورەیان لێ ئەکرێ لە یاریەکە ئەتوان بڵێم قورسترین یاریە بۆ ئەم مەرحەلەیە ئەو ڕووبەڕووبوونەوەی بۆچی هەردوو یاریەکە یاریەکی ئاگرینەکەن یاریەکن کە کۆڵ نایەن خاستن لە یاریگای خۆیانە کە هەزۆر قورسە هەم لە سیمۆنی و هەم لە کڵۆپ هەم لیڤەرپوڵ و ئەتلەتیکۆ مەدرید کە ئەتوان بڵێم مەنجەنیقێکە بۆ یانە گەورەکان کە یەنە ئەو دوو یاریگایەوە. باش مشکلەکە لەوە هەر لەو شەوە دۆرتمۆند و پاریس سان جێرمانیش یەکێکی تر لە یاریەکانی قۆناغی شانزەکان کە دۆرتمۆند ئەمساڵ نازام ئاستی یاریە باشە یاریە خراپە گرێبەستەکە بەڵام پاریسیش ئەتوانم بڵێم تا ڕادەیەک تۆخێڵ تیپەکەی ئامادەیەکە پاریس هەوڵ بۆ چامپیۆنز لیگەیە. بۆ یاری دۆرتمۆند و پاریس سەنجێرمان. پاریس سەنجێرمان 10 ساڵە مەسرەفەکە، 10 ساڵە پارە سەرفەکە، 10 ساڵە بانقەکانی کردۆتەوە بۆ یاریزان، بانقەکانی کردۆتەوە بۆ ڕاهێنەرەکان، لە پێناو چییە؟ ئەویش ئەوەیە کە بتوانێت خەونی ئەو سەرۆک نادی و هاندەران و فەڕەنسیەکان لە کە چەند ساڵێکە لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا دوورن، لە یۆرۆ نزیکن، لە مۆندیال نزیکن چەند ساڵێکە، بەڵام لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا بین چەند ساڵێکە هیچ یانێکی فەڕەنسی نەیانتوانی ئەو نازناوە بەدەست بێنن. ئێستا فەڕەنسیەکان خاستەن پاریس سان جێرمان ئەو مەسروفات و پارەی کە چەند ساڵێکە هەلی ڕشتووە کاتی ئەوەی هاتووە کە بچۆڵەی دەرەنجامەکەی وەگرێتەوە. ئەویش ئەتوانم بڵێم لەم چەند ساڵەیە هیچ ساڵێ بە قەدر ئەم ساڵ پاریس سان جێرمان تۆکمە نەبووە، کامل نەبووە، ئاستی باش نەبووە، ئاستی جێگیر نەبووە لە یاریەکانە. خاستەن لە یاریەکانی ئەو ئەبتاڵە کە ئەتوانم بڵێم ئاستێکی زۆر باش پێشکەش ئەکا، تموحی ئەوەی لێکەی کە نازناوی بێ. بێگومان ئەتوانم بڵێم جیاوازیەکی زۆر هەیە لە ریزەکانی دۆرتمۆند لە ریزەکانی پاریس سان جێرمان هەر لە پێکهاتەی یاریزانەکان هەر لە چۆن ئەڵێی ئەو دەعمی کە هەیانە لەم ساڵدا ئەتوانم بڵێم جیاوازیەکی زۆر هەیە بەڵام دۆرتمۆند فیرقەیەکە ئەتوانم بڵێم لە هەموو کاتێکە کە بۆ هەبوونی ئەو یاریگا ئەو زەرپۆشانی کە لەناو یاریگاکەیان هەموو جارێ ئاستەنگی دروست دەکات بۆ فیرقەکان ئەگەر ئاستیشی لەو ساڵەدا وەک پێویست نەبێ بینیمان بەرشەلۆنە بۆ پەڕی توانە بۆ پەڕی پێکاتی باشەوە چۆ ناو دۆرتمۆندەوە بینیمان تعادل بوو هەتانە لەو یاریشدا یانی دۆرتمۆند پەناتێکی فەوتان بۆچی ئەبێ بە من چۆن ئەڵێی بە قورساییەک بۆ فیرقەکانی بەرامبەر بەڵام لە ڕووبەڕووبوونەوەکان بە بۆچوونی من یاری پاریس سان جێرمان چێبتووشی ڕووبەڕووبوونێکی قورس نەبێتەوە بەرامبەر دۆرتمۆند لەبەرچی دۆرتمۆندی ئەمساڵ بە جیاوازتر وەکو ساڵەکانی پێشووتر نییە وەکو وتمان ئاستی جێگیر نییە ئاستی سابت نییە یاری ئاستی زۆر باشە ئاریەک وانیە وەکو وتمان لە خولی بۆندەسلیگای ئەڵمانیشا ئەبینین هەر بەو شێوازەیە خاستەن کە ڕووبەڕووی یانەی پاریس سان جێرمان و ئەو کۆمەڵە یاریزانە موحتەریف و باشترینەکانی جیهان ئێستا توان بڵێم لە پاریس سان جێرمانە ڕووبەڕووتەوە. بە بۆچوونی من یاری پاریس سان جێرمان بە یاری بە جیاوازی نێوان یاری یەکەم و دووەمیش ئەگاتە قۆناغی هەشت نەک بڵێ لە ئاستی دۆرتمۆند کەم کەینەوە نا لە گەورەی پاریس سان جێرمان و واقعەکەی ئێستای پاریس سان جێرمان و تموحی یانەی پاریس سان جێرمان و هەبوونی ئەو یاریزانە گەورانەی کە هەموومان ئەیناسین کێن ئەومان پێڵە. باش ئەتلەنتا و ڤالێنسیا ئەتلەنتا یعنی ئەڵێن خولی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا بەستراوەتەوە بە ئەزمونەوە بەڵام ئەنتەر میلان تیپە ئەزموندارەکەی چامپیۆنزلیگ بوو نەیتوانی قۆناغی کۆمەڵەکان تێپەڕێنێ ئەتلەنتاش لە تیپە بێ ئەزمونەکانی چامپیۆنزلیگ بوو بێ ئەزمونترین تیپ بوو کە یەکەم بەشداریکردنی بوو بەڵام قۆناغی کۆمەڵەکانی تێپەڕان لەگەڵەوەی لە کۆمەڵەی مانچستەر سیتی و شاختاریشا بوو کە هەمووشمان ئەزانین شاختاریش یەکێکە لە تیپە ئەزموندارەکانی چامپیۆنزلیگ ئێستا لە ڕووبەڕووبوونەوەی ڤالێنسیا کە زۆرێک پێیان وایە ئەم یارییە زۆر متەوازنە بۆ چامپیۆنزلیگ. بە تاکید کاک محەمەد ئێستا یانێکی وەکو ئەتلانتا خۆی سەرکەوتنی بۆ خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا خۆی ئەمە نازناوە خۆی ئەمە نەتیجەیە خۆی ئەمە مێژوو بۆ ئەو یانەیە یانە بۆ یانێکی وەکو ئەتلانتا کە ئەتوانین بڵێن ڕاهێنەری وا گەورەی نیە یاریزانی وا موعتەریفی تێدا نییە بە جیاواز لە یانەکانی وەکو میلان و یوڤی و ئەنتەر میلان وانە کەواتە سەرکەوتنی بۆ خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا خۆی تەجروبەیە خۆی مێژوویە کە یانەکە شانازیی پێوە کە هاندەران شانازی پێوەکە لەگەڵ ئەوەشا کە وەکو وتمان تۆ لە مەجموعەیەکی قورسی وەکو مانچستەر سیتی و شاختار و ئەمانەیە لە قۆناغی 32 سەرکەوی بۆ قۆناغی 16 هاوشێوەی یانە گەورەکانی ئەوروپا ئەمە ئەتوانم دوو جار مێژوویەکی گەورەیە بۆ ئەم یانەیە ئەگەر هەردوو یاریەکە بەرامبەر ڤالەنسیا تووشی شکست بێ تووشی دۆڕان بێ مێژوویەکی گەورەی و نازناوێکی گەورەیە بۆ یانەیەکی وەکو ئەتلەنتا کە گەیشتووە بەم قۆناغە بەڵام لەگەڵ ئەویشا هەنێ ساڵ هەیە کۆمەڵی فیرقە ئەبن بە عوقدە کۆمەڵێ فیرقە بوون بە مفاجئەی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا چی ئەڵێ ئەمساڵ پێمان ناڵێ کە ئەتلەنتا لەم فیرقەیە بە هەمان شێوە بەڵکە وەکو ئەیاکس تۆتنهام وەرزی ڕابردوو چی وەرزی ڕابردوو ئەیان وت تۆتنهام ئەگاتە تۆتنهام ئەخیر یاری و ئەخیر دەقەکان سەر ئەگاتە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا کێ ئەیوت ئەیاکس یوڤانتس دەرەکا کێ وت تۆتنهام ئەو یانە گەورانە هەمووی دەرەکا کەواتە هەر ساڵە و فرقەیەکمان هەیە مفاجئە کێ ئەڵێ ئەمساڵ ئەو فرقە مفاجئە ئەتلەنتا نییە یا لە خاستن لە ڕووبەڕووبوونەوەی ڤالەنسیا ڤالەنسیا یانێکی وا گەورە نییە کە بتوانین بڵێن بە ئاسانی یانی ئەتلەنتا ئەکاتە دەرەوە ڕاستە هەنێ یاری هەیە لە خولی ئیسپانیا بەرامبەر ریال مەدرید بەرامبەر بەرشەلۆنە ئاستێکی باش پێشکەشەکە یا خولیانە بات و بەڵام بە ئاستی عام بگری بە شێوازێکی گشتی بگری ئاستێکی سابن نییە و نازناویشی وەکو چۆنڵی نەتایجەکانی دڵخۆشکەر نییە وەکو ئەمساڵ بەڵام بە بۆچوونی من ئەتوانم بڵێم سەرکەوتنی هەردووکیان وەکو یەک نزیکە، ناتوانم بڵێم ئەمە ڤالانسیا یاخود ئەمە ئەتلەنتا، ئەتوانم بڵێم ڕووبەڕووبوونەوەکانیان ئەتوانم بڵێم یارییەکە لە یەک ئاستایە، ئیتر وەکو کامیان ئیسفادە لەوەکە کە بگاتە قۆناغی هەشتی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا مێژوویەکی گەورە بۆ خۆی تۆمارکە، ئەوە ئەکەوێتە سەر یاری. هەردووشیان. کۆتا شت، تۆتنهام و لایپزیک و ڕوبەڕوبوونەوەی مۆرینۆ جارێکی تر لەگەڵ یانە ئەڵمانیەکانە. بەڵێ بێگومان کە ئەڵێن خولی یانە پاڵاوەکانی ئەوروپا کە ئەڵێن ڕوبەروبوونەوەکان کە ئەبینین مۆرینۆش لە یاریگا ئەتوان بڵێم ئەمە گەورەیەکی تر خۆیان بە یاریەکان مۆرینۆ خاستان لە خولی یانە پاڵەکانی ئەوروپا ئەزمونێکی باشی هەیە زۆر جار ئەتوانێت تەعامل لەگەڵ فرقەکان ناکە ئەتوانێت چۆن ئەڵێ چۆن بەکاریهێنێ بە گوێری ئەو فرقەی مۆرینۆ نایە ئەو فرقە ئەو ستایلێ ئەو سیاستە ئەو بەرنامە و پرۆگرامی کە خۆی هێتی لە ڕێتم یاریکردن لەسەر بۆ منە لە مدەڕیبی ڕیاڵ مەدرید بێ لە ئەنتەر میلان بێ بە هەمووی بە یەک شێوە بچەسپێنێ نا بە گوێرەی ئەو یاریزانانەی کە هەیەتی تەعامول لەگەڵ یاریەکان ناکە کەواتە ئەم شێوازی کە ئەتوانێ مۆرینۆ لەگەڵ تۆتنهام هەیەتی ئەو پێکاتەی کە هەیەتی بۆ شێوازە تەعامولەکە بە ئوسلوبی ئەو یاریزانە یاریەکە ئەتوان بڵم مۆرینۆ ئەم فرسەتەش بەدەست بێنێ بۆی کە هەر ناوی وەک گەورەی بمێنێتەوانێ بتوانێت بگاتە قۆناغی هەشت ئەتوانم بڵێم فرقەکەی مۆرینۆ، فرقەی تۆتنهام بەشی ئەوەی تیایە کە بگاتە قۆناغی هەشت. ئەو فرقەی کە ئەجلۆ کە ئەو ڕاهێنەرەی تۆتنهام بۆی بەجێهێشتووە کە پار گەیشتە یاری پۆچەتینۆ پار گەیشتە یاری کۆتایی بەشی ئەوەی تیایە کە فرقەکەی لەگەڵ ئەو فرقەی کە پۆچەتینۆ بەجێهێشتووە لەگەڵ فرقەی کە ئێستا تۆتنهام مۆرینۆ هەیەتی بە هەتوان بەشی ئەوەی تیایە کە بگاتە قۆناغی هەشتی خولی یانە پاڵەوانەکانی وەک خاستن کە بەر فرقەیەکی وەکو لایپزیغی ئەڵمانییە، ڕاستە لایپزیغ ئاستێکی باشی پێشکەش کردووە، فرقەیەکە کە لە هەموو کاتێکە لەگەڵ گەورەکانە وەکو بایەر دۆرتمۆند زۆر جار ئەیان وەسێنێ، بەڵام باوەڕ ناکەم لەو قەناعەتەیانم بتوانێ تۆتنهامەکەی مۆرینۆ بوەستێنێ لەم مەرحەلەیەدا. بێگومان مۆرینۆ بژاردەیەکی زۆری لەبەردەما بوو بۆ کاری ڕاهێنەرایەتی، بەڵام مۆرینۆ کەسێکی زیرەکە، تۆزێ حەزی بە تیپی ئامادەکراو هەیە، لەبەرەوەی پێویستی بۆ بوو کە update ی زۆر نەوێ. سپاسی ئامادەبوونی دارا جەلال داوەری پلەیەکی عێراق و کوردستانەکەم کە لەم بەرنامەیە لەگەڵ ئامادە بووی. سپاس بۆ ئامادەبوونت. ئازیزانم بەرنامەی ئەمجارەی دەرەوەی یاریگاشم پێشکەش کردن تا بەرنامەی داهاتوو کە تایبەت دەبێت بە یاریەکانی چامپیۆنز لیگ کە چوار یاری یەکەم ئەنجام بدرێت و چوار یاری گەڕانەوەش لە هەفتەی داهاتووتر چوار یاری چوونی کۆتایەکانی قۆناغی شانزە ئەنجام درێت پێتانەگەمەوە تاوکاتە بەخواتان ئەسپێرم خواتان.